ئەرێ دەرکەی لێ بوو، دەرکەی لەو لەما دەرکە دەرکەک ئەلێ لێ بوو. سیروان کوی باشی؟ وەمەکە کورە پێتان بڵۆ دەینێ خوارێ. سیروان. جیا چە وەمەکە دە وەمەکە لێ بگەڕێ. ئەوە ستەکەیەوە. دەرکەی دەکەمە زانەکە کلیت پێ نیە دەرکەی بکەمە دەرکەمە قفڵ بۆ ناتەوە. لۆ کلی دەرکەی ماریمەت پێ نییە؟ ئەتو کلی دەرکەی ماریمەت پێیە؟ لۆ کا دەرکەیە شێت و سوور. وەڵا دەرکەی دەرە پێشە دەرکە بووە لێرە. سیروان ئەو ستە خۆی ئاقەرە. وەمەکە وەمەکە وەمەکە. کورە بە خۆدا. وەمەکە دەی وەمەکە دەی. سیروانە شێت. بەخۆ شێت لەو شێتم. سیروان بەیانیان ستە خۆیەت و؟ بە ڕۆژ ئەوەی دەخۆم سبەینان ڕوانە. بەیانیان؟ بەیانیان حەزم لە ئەوە ترش و مەرەگەی. ماما زانا ئەم نێڕوانە هیوایەتم باستە نێڕوانە. نێڕوانە عەلی ئێواران؟ ئێواران حەزم لە ئەوەیە ناوی چیە تەشریفی. ئەوە لۆر گیرم. کورە لە خۆدا. ها شەعبان ساڵح گۆ چ زمستانە. ئەوە داوای مریشکەکی سینیم لە بۆ کردی بە دریڤەری لە بۆت دێ وەنیە ساڵح؟ ئەرێ وەڵا موختار جا مریشکەکە سینی عەینە پێ بەتوک وەکی خۆی. سەر شامی یان سینی بوو؟ نا نا سینی وەکی خۆی. هەر وەکی خۆشی ئەوە سینیە. سلام علیکم کونە باشی؟ کورە کوی باشی چ کوڕمە تو لۆ فێرە قسە نابی دەبرێ کونە باشن وا دەبینە مەجموعە شینە سەلامەتی. فەرقی چیە کو موختار کوی باشی؟ باشی جانە کوی باشی؟ سەلامەت بی ئەرێ موختار ئەوە جەماعەت ئەوە مامۆستا ئاینیەکەوە مزگەفتێ ئێ. ئەمنی نارد گۆتی بڕۆ بە جەماعەتی گوندی هەموو برێن دەچین ئەوەی جێ جاران هەیە دەچین لەوێ نوێژە بە بارانی دەکەین. دیسان؟ ئەرێ وەڵا دیسان. کورە کاکە مەچوون کاکی من مەچوون. ئەگۆی ڕۆژێ کەس چوون هەندەک هەور لە ئاسمانێ بوو گۆتم هەم ئەوەکم هەبوو ئومێدەکم هەبوو ئەویش نەما ئەنگۆ چوون. بە جدی؟ ئەدی کوو هەفتەکەی دی نەچوون الحمدللە باش بوو کەس لە گوندی نەبوو بارانەک باری کاکە خەریک بوو فەیەزان هەستی. باشە کاکە مەچوون ئەوجە لێگەڕێن هەر بارانەکە با نەبتە بەفر. ها کو ناسی شەعبان؟ لۆ ناسی کورە ها؟ ئێ لۆ ناچم. ئەوە ساڵح نیە دەرێ با نەچین؟ کورە کا من بووم ئیسماعیل بوو. ئەوە ئیسماعیل ئەتوو بووی؟ ئەمن نەبوویمە وەڵا مام شەعبان. کورە چەند جار گۆتومە گە پیاوی گەورە ڕاوەستابوون قسەی مەکە کوڕم چیشت هەیە ئەتوو؟ یاڵا کورە پێشم کراون دەی لە نوێژە بارانێ نا دەی. دەی کورە هەرن دەی دەی. کورە وەرە لۆ بێ احترامی لۆ پێشم ئا موختاری کرد. خۆی گۆتی بە پێشم کەوە. دە بڕۆن دەی بڕۆن کاکە دوعای باش بکەن بەرکو بارانی باش دەباریتن بە پیت بیتن. ئەرێ وەڵاهی دوعای وا بکەن بەرەوە چێوی زارەکەن. کورە ناوەڵا بەخوای بەخۆم لەگەردا نەبووم کشەیە ئەوێ ڕۆژێکە چوو بوون بەبێ من دوعایان کردبوو باران لە هەوای ڕاست ئاوەکە ببووە بە بوز و ببووە بەفر. کورە بەخۆم بچم باشتر بەخوای کشەیە من لەگەدا نەبووم. استغفر الله ئاخە کاکە لۆیە باران ناباریتن دوو نەفەری ئەوە هەیە بە پێوە میسی دەکات دەفر شینە زەلامەکە بە پێوە میسی دەکات کورە تو شەرمێ ناکەی کاکە ها ئەتۆ لۆ میزی لێرە دەکەی کاکە؟ تا میزم کردی ئەو دەرکەی دەکەم و دەرکەی نابێتە کلیل پێ کلیل. کورە کلیلی مارین گۆستە کالک نە من. دەمێ دەرکەی بکەمەوە. ئەوە دەرکەی ئەوە ئەوە دیوارە ئەوە تۆ دەرکە. تا دەرکە ئەدی چێ دەرکەی نادێت دەرکە پێشێ دەرکە لێرە نەبوو ئەدی چێ برتی ئەو لای. کورە من وەڵاهی لۆتی بە بیرم دێ ئەو خانیە دروست کرایە ئەو دەرکەیە هە بەو لایەوەیە. ئەدی ئەم بۆ بەردە دەست نیشان کردبوو چێ ئەو بەردە لێرە ناتێ ئێرە؟ وەچی موختاری ئەویش ماری خۆی بە هەوری نیشان کردبوو. ئا کورە بەخوای نی هاتوو جێلی. کورە کاکە ئەوە دەرکەیە دە دەرکەی بکەوە لە خۆت بڕۆ ژۆرێ جارە چیدیش میزی لە کۆرانێ نەکەی ها میزت دەرێ تیزابە. کا میزم کردیە میزم لە کۆرانێ کەس نەکردیە کا میزم کردیە. ئەوی ڕۆژێ میزت بە دیواری ماری موختاری دا کردبوو دیواریان هەموو مار وڕ ڕووخایە. کا میزم بە ماری موختاری دا کردیە لە خۆتەوە. هەموو لە بەنگۆیە باران ناباری. خۆ لە پێش ماری خۆ میزم نەکرد چیش بدە. ها لەکن ماری مەشت کردبوو. کا بە چم دا کردبوو. ئەدی دیوارەکە جێی دەرچوو بوو هەموو قۆڕ بوو. ها. بڵێ.